سڵاوتان لێبێت ئازیزان، هیوادارم هەمووتان باش و سەلامەت بن. ئەمڕۆش بەردەوامین لەسەر ستایلە شاهانە و جیاوازەکەی کەناڵی کورگڵیش. ئەنیمەیشنێکی یەکجار خۆشمان هەیە کە تێکەڵێکە لە زمانی ئیتاڵی و ئینگلیزی. جا ئێمە ئینگلیزیەکە دەکەینە کوردی و practice مان لەسەر زمانی ئینگلیزیەکەیە. خەمتان نەبێ ئیتاڵی ناخوێنین. ئەنیمەیشنی ڵوکا یەکێکە لە شاکارەکانی ساڵی 2021. بۆ زمانی ئینگلیزی گونجاوە و هەروەها چێژێکی تایبەتی هەیە. گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ڵایکتان بیر نەچێ وە گەر نوێن وەک پشتگیریەک subscribe بکەن و هەمیشە ڤیدیۆی لەم شێوازانە دەبینن لە کەناڵی کورگڵیش ئێستاش با بچینە ناوەڕۆک. Whoa, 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 wait! Did you see that? Listen, Tommaso, do we really need to fish near the island? Do we really need to fish near the island? واتە چی؟ سەرەتا و پێش هەموو شتێ really واتە بەڕاستی، need to واتە پێویستە، fish واتە ماسی، هەروەها بە مانای ماسی گرتنیش دێ وەکو کار، near واتە نزیک، island واتە دورگە. Do we really need to fish near the island واتە هەر بەڕاستی پێویستەکە کە ئێمە ماسی بگرین لە نزیک دورگەکە؟ هەر بەڕاستی ئێمە پێویستەکە کە ماسی بگرین لە نزیک دورگەکە؟ You worry too much. I don't know. You worry too much. I don't know. You worry too much واتە تۆ زۆر نیگەرانی. ئەوەی تریش جوابی دایەوە وتی I don't know واتە نازانم. دێ قسەی تر کا دیارە. بەڵام پێش هەموو شتێک. Worry واتە نیگەران. Too much واتە زۆر. واتە زۆر. بەڵام زۆربەی کاتیش پێکەوە بەکاردێن. Too much. لە کۆتایی ڕستەکانە زۆر جار پێکەوە بەکاردێن و لە کۆتایی ڕستەکان دائەندرێن. You worry too much واتە تۆ زۆر نیگەرانیت. What if the old stories are true? What if the old stories are true? What if چی ئەگەر؟ چی ئەگەر؟ What if لەبەری کەن وەکوو دوو وشەی ئامادەکراو. What if چی ئەگەر؟ The old stories are true چیرۆکە کۆنەکان ڕاست بن. چیرۆکە کۆنەکان ڕاست بن. Old واتە کۆن، Stories واتە چیرۆکەکان، خۆی story یە واتە چیرۆک. True واتە ڕاست. What if the old stories are true واتە چی ئەگەر چیرۆکە کۆنەکان ڕاست بن؟ Oh come on Giacomo. Oh come on Giacomo. تۆماسۆ، ئەوەی کەوا وشەکەی لە یەکەمەوە نووسراوە، ئەوە وابزانم ناوی کەسەکەیە کەوا قسەکە ئەکات، وتی Oh come on Giacomo، جیاکەمۆ یان نازانم ناوی چی بوو، بەهەرحاڵ ناوەکە گرنگ نییە، ناوەکەش ئینگلیزی نییە، ئیتاڵییە. Oh come on، لێرە گرنگەکە oh come on ە. Oh come on، come on واتە دەی یەڵا، دەی یەڵا، لای خۆشمان وا ئەڵێین، ئەڵێین دەی یەڵا بیر لەو شتانە مەکەرەوە، دەی یەڵا کورە وا نییە، بەم شێوازە. Oh come on، دەی یەڵا جیاکەمۆ. You really believe in sea monsters. You really believe in sea monsters واتە تۆ بەڕاستی باوەڕت بە دڕندەکانی دەریا هەیە یان دڕندە دەریایەکان هەیە؟ You really، really باسم کرد کەمێ پێش ئێستا وتم واتە بەڕاستی. You really تۆ بەڕاستی believe in، believe in واتە بڕوات پێی هەیە، believe in واتە بڕوات پێی هەیە، پێکەوەیە believe in، believe in، believe in بڕوات پێی هەیە. Sea monsters سێدەمی من کەن، سێدەمی من کەن واتە گوێ لە دەمی من ڕاگرن کا لێم چی؟ Sea monsters. Sea monsters ئەمە accent ی ئەمریکییە. Sea واتە دەریا. Monster monster لێرە کۆیە نووسراوە monsters. Monster واتە دڕندە. دڕندە. Sea monsters واتە دڕندەکانی دەریا. You really believe in sea monsters؟ تۆ بەڕاستی بڕوات بە دڕندەکانی دەریا هەیە؟ Too many strange things have been seen in these waters. Too many strange things have been seen in these waters واتە چەنەها شتانی سەیر بیندراون لەو ئاوانە. Too many واتە چەنەها، چەنەها لەبەری کەن، too many پێکەوەیە واتە چەنەها. Strange strange واتە سەیر. Things واتە شتەکان، شتانێک، پێکەوەیە واتە کۆیە ببورن کۆیە. Thing واتە شت، things واتە شتەکان، شتانێک. Have been have been واتە شتێکە لە کۆندا کراوە شتێکە لە کۆندا کراوە have been seen ها لە دوایەوە ڕابردووی بەشی سێم دێ ئاگادار بن لە دوای been ەوە been هەموو جار ڕابردووی بەشی سێم دێ have been seen واتە لە کۆنەوە بیندراون have been seen in these waters نەلێن waters وەک ئەم دوو کەسایەتی چکەوە کەمێ accent یان لە ئیتالیەوە نزیکە ئەمریکی نییە ئاگادار بن بۆیە ئەڵێ In these waters واتە چەنەها شتی سەیر بیندراون لەم ئاوانە، these واتە ئەمانە، these waters ئەم ئاوانە. They're all just stories. They're all just stories واتە ئەوانە هەموویان چیرۆکن، چیرۆکانێکن، ئەوانە هەموویان تەنیا چیرۆکانێکن. بەس چیرۆکانێکن. There are، there are، ئەوە کورت کراوەتەوە ئاڕەکە، there بە there ئەخوێنرێتەوە. They're all just stories، واتە ئەوانە هەموویان تەنیا چیرۆکانێکن. Story وتمان چیرۆکە. Just واتە تەنها. All واتە هەموویان. Tall tales to keep us away from a great fishing spot. Tall tales to keep us away from a great fishing spot واتە واتە چی؟ Tall tales واتە چیرۆکی شاخدا درۆی شاخداری ها لای خۆمان لێن درۆیە شاخدارەکان ئەمە خۆمانەی و خۆماڵی ئەم قسەیە بەرامبەرەکەی دابنین Tall tales واتە چیرۆکی باوەڕپێنەکراو چیرۆکی درۆینە یان با بڵین درۆی شاخدار ئەوە بە خۆماڵی Tall tales to keep us واتە بۆ ئەوەیە کە دوورمان بخاتەوە keep us away Keep away واتە دوورخستنەوە. Keep us away بۆی دوورمان بخاتەوە from لە a great fishing spot. Spot واتە شوێن. Fishing ماسی گرتنە. A great fishing spot واتە شوێنی ماسی گرتنێکی گەورە. کەواتە چیرۆکە شاخدار درۆیە شاخدارەکان ئەیەوێت کە دوورمان بکاتەوە لە شوێنێکی گەورەی ماسی گرتن. But Tommaso. We are fine. But Tommaso, we are fine. But Tommaso واتە بەڵام تومازۆ دێ قسە بکات، ڕاستەخۆ پیاوە پیرەکەش ئەڵێ We're fine واتە ئێمە باشین. Ah, that's more like it. Ah, that's more like it. ئەمە ئامادەکراوە، ئەتوانین بڵێین وەکو idiom ێک وایە، باشە، بە وشە وەرناگێڕدرێ. That's more like it ڕاستەخۆ لەبەری کەن، واتە ئا ئێستا باشترە، ئێستا بە دڵی منە. Ah, that's more like it. ئایەکە لادەن، That's more like it. ئێستا بە دڵی منە. ئێستا باشترە. ئا حەزم لەمە بوو. ئەمانە وەڕگەرانی باشن بۆ بەرامبەرەکەی. That's more like it. باشترین وەرگەرانە تۆم ئێوەش وا بڵێن بڵێن ئێستا باشترە. That's more like it. ئێستا باشترە. ئازیزانی کەناڵی کورگڵیش سوپاستان ئەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکە بن گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ڵایکی بکەن و subscribe ی کەناڵەکەتان بیر نەچێ گەر ئەندامی نوێن بۆ ئەوەی هەمیشە بەو شێوازە فێری ئینگلیزی بن و ڤیدیۆی لەو شێوازە لە داهاتوودا زیاتر ببینن خواتان لەگەڵ تا ڤیدیۆی داهاتوو. We'll write down every road.